با بچین. دەردێ غەماڵم شلێرات بە پێشت وەک بوێر، خوا دەزانێ بۆ عەشق شەرم دەلا دێر بە دێر، لە عەشق و ئەوینی تۆیە تا ماوم نابم تێر، چی دەبێ لەو جووت مەمەد مەحرومی پێ بکەی فێر، بۆ کاکەم موسعەبی شابانجی دەکەم نەوەی شێر، بەخۆ بەو مارسدیسەی کچی نەیەش لە هەولێر، کچی نەیەش لە هەولێر. بەرزی لێ. ئەی تۆ لە ژیانی مندا ڕووناکی مانگ و خۆری، تۆ دڵخۆشی ژیانمی فریشتەی پەری حۆری، دەرمانی غەمباریمی بۆ ئازارم دکتۆری، دڵ تۆی هەبێت نایمێنێ دەرد و خەم و ناسۆری، وەک تۆ جوانی نەکتەری درامای تورکی کۆری، جوانی گەر سەو یەک جۆر بێ لە لای تۆیە سە جۆری، خەیاڵم لای خۆم نییە لە لای تۆیە بە زۆری، من دڵم ماڵی تۆیە تۆش نەکەی لێی بتۆری، دڵم داخراوە تەنها لای تۆیە پەنجەمۆری، بۆ هاوکار سەید کاکە دەتەقین وەک چی خۆری، ئەو برایە دەدوێنم بۆ تۆی دەڵێم بە زۆری، ئەو برایە دەدوێنم کاکە مسحەب دەدوێنم بۆوی دەڵێم بە زۆری، سوورەت بە قوربان بێ لەگەڵ کۆسرە دەنۆری. دەردێ لە ماڵم شەرمم بۆچی وات کرد لەگەر من، خوا دەزانێ غەمی تۆ هەمووی نیشتوە لەسەر من، دەوەرە ڕەحمە بنوێنە کافری بێدێنێ لەبەر من، هەتا کەی دەردەدار بم تا کەی دووری لەگەر من، خوا دەزانێ دەردەدار دیلی سەفەر سەفەر من، بۆ کاکە موسعەبە بۆ کاکە موسعەبە بۆ کاکە موسعەبە دۆستمەنە وەکو دوژمن، ئەمن و کۆسرەتی قوربان قڵەکانیشی لۆ من دۆستەکانیشی بۆ من. هەی ماڵە بابم منیرە مەرسی دەورەی هەولێرە، ماڵە بابم منیرە قەوسی برۆی وەک شیرە، برژانگی دەڵێی تیرە چاوی ڕەشتر لە قیرە، بۆی بوومە مامە پیرە کراسی بەری حەریرە، بۆ سوورەی برامە دەنگی دەڵێی شێستیرە، کاکە مسحەف دەدوێنم دانیشتۆ وەک مدیرە، ئەو نەی کچ لەگەڵدایە دەڵێی هەڵکەو زایرە. هەی دیلم پەندم ڕۆڕۆمە تا ماوم دیلی تۆمە، عەشقی جووتە لیمۆمە، هەموو دنیا دەزانێ هەر ئەوشۆ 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 هەر ئەوشۆ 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 ئەمەنە ئەوشۆ ئەوشۆمە، هەر ئەوین و عەشقی تۆ هەتا ماوە نغرۆمە، خوا دەزانێ ئەوینت هەتا ماوە لۆگۆمە، ئاغام وەرە هێوەی من بەدڵ چووکەی تۆمە، ئەو بارە لال و چاری نەڵێم بەند و لۆگۆمە، هەلە دووری بەژن و باڵای من دیلم گفت و گۆمە، بۆ کاکە موسعەبی کەسێکی سەرە ڕۆمە، بە هەڵکەوتی ناچێ بە هەڵکەوتی ناچێ کاک موسعەب خزمی خۆمە، بەدینم ئوستازم ئەوە شاگردی خۆمە ئەوە شاگردی خۆمە. ئەرەوەی هەناری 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 دانە دانە دەر لە داری جوانی دبۆ بۆچی ئەم ندوەلانە، هەلەبەری ئەو مەمکە دەورم ئێخڕەوێنەی فنجانە، شەو و ڕۆژم مەستێرە یاری من لە ئاسمانە، هەلەگەڵم ئەمە کۆسرەتم هونەرمەندە جەوانە، هاوەی سەید کاکە دیومە کوڕێ پیاوانە، شاد بێ عەمە تورشی بۆ خۆی ئاغای مەیدانە، ئەوەی بەشداری نەوێ بانگی دەکەم بێگانە، قەت ناڵێم لە خۆمانە. هەی جوانتر لە حۆری و پەری لە خۆت نەمکەی بێبەری، من لە ژیانما هەر تۆی جوانترین یاداوەری، تۆ چۆن دەتوانی بێ من ژیانت بەسەر بەری، چۆن کۆسرەتت فریودا کڵاوت کردا سەری، تۆ لای من شازادە بووی ئێستا بۆ کێ نۆکەری، لەگەڵ سوورە مەحرومی دەیڵێن بە دوو نەفەری، هاوکاری سەید کاکە دۆستی کۆسرە دەنوەری، لە ڕۆژی تەنگانەدا ئەگەر پەنای بۆ بەری، لە ڕۆژی تەنگانەدا ئەگەر پەنای بۆ بەری، بە تاقیکەرەوە وەک حەزرەتی عومبەری کاکە. مساف دەدوێنم دەیڵێن بە دوو نەفەری. ئەو سمێڵت لێ جوانە بووی بە کەمال سۆیدەری، ئەو سمێڵە لێ جوانە بووی بە کەمال سۆیدەری. سوورە بە قوربانت بم منیشکە بە مشتری، منیشکە بە مشتری. هەی دەردە لە ماڵم پەری، ڕەنجی چۆمی گادەری، دەیڵێم بە موختەسەری لەگەڵ کۆسرەت ئەنوەری، هەم برا و برادەری. دڵخۆشم مەگەر مەنتک بۆم بکا مسەوەڕی، دەڵێ جوانە موسعەب وەکو کەمال سۆیدەری. بە دینم و ئیمانم خۆم دەبم بە ئیندەری، خۆم دەبم بە ئیندەری. هەی ماڵە بابم مەکچەیە زۆر بەلار و لەنجەیە، گریام و پاڕامەوە پێت ماچەکەم دایە، کەندەی من دەبڕاتیوە عەیبە بۆ تۆ ئەو قسەیە. جارێ ماچت نادەمێ چونکی دەست نوێژم هەیە، بۆ کوڕەی سەید کاکە خۆشی ئەو هاوکارەیە، لە بۆ حەمە تورشیە خۆشی خاڵە حەمەیە، سڵاو لە مامە بەشدار بۆ خۆی برا گەورەیە، کۆسرە دەنوەر بۆ دەڵێ لەگەڵ کاکە سوورەیە، ئەوەی بابان لێی دەدا، ئەوەی بابان لێی بابان و دەدا. دەستەکان. ئێوارجان ئەو نەیە ئەوە لە خزمەتی دەم بۆ خۆی برا گەورەیە، بابان و دۆستەکانی ئەو بەندەی من ئەوەیە، کاکە بابان بناسە بۆ خۆی برا گەورەیە، هەردەم لە خزمەتی دەم خۆشی مامە سوورەیە، سوورە بە قوربانت بم کەنجێ وەختی گەمەیە، سوورە بە قوربانت بم کەنجێ وەختی گەمەیە، بۆ خواگەر قسەت بۆ بکەم هەموو قەلبم نوکتەیە، بژی هەڵمەتی برام بەخۆ بەو کامێرەیە، کۆسرە دەنوەر بۆ دەڵێ لەو بەزم و لەو حەفلەیە، لەو بەزم و لەو حەفلەیە. Harika. ئافەرین. ئافەرین، ئافەرین.